من بێستون فەتاحم کارمەندی بانکی خوێن ئەندامی بۆردی سەرپەرشتیاری مانگرتنی تەندروستی پزیشکانی سلێمانیم. من نەمزانی ئەمە سیناریۆیە بەکارێنن، من نەیانخستۆتە تەڵەیەکەوە. چووم بۆ نەخۆشخانەی فریاکەوتن. لە بەردەمی ئەوەی کە دەچیتە ناو نەخۆشخانەی فریاکەوتن نەک دەگای دەرەوە دەگای ناوەوە کە ناو مەحرەمی نەخۆشخانەیە پۆلیس یانی بە پۆلیس وانە هەمووی لە دەرەوە وەستاون. پێنج کەس وەستابوون، یەکیان لەوانە بە جلی کوردییەوە بوو کە ئاسایشی تەواڕی دەپارێزێت، بانگی منی کرد، منیش سەلامم لێکردن بە زمانێکی زۆر خۆش، وتی بۆچی تۆ داوای باکیۆتی نەخۆشخانەی فریاکەوتن تەواڕییەکەی؟ منیش زۆر بە هێمنی پێم وتم ئەگەر ببووری من نەخۆشێکمان هەیە مناڵێکە من دووپشک پێیاوە با بچم بیبینم یەمەوە لای خزمەت جەنابت بەم شێوازە. ئەو دووبارەی کردەوە وتی بۆچی تۆ داوای بایکۆکردنی تەواریب کردووە ئیتر من ویستم جوابی بەمەوە نەیهێشت جوابی بەمەوە فرسەتی لێوێنا یەکسەر کێشای بە دەموچاوما دەموچاوی عەزێت دام عینەکەی شکانم ئینجا ویستی پەلاماری کەشم لەوەیە منیش خۆم ڕاپسکان بەڕاستی ویستم ڕزگارم بێ لە دەستیان دیار بوو چکە هەڕەشەی جنێوی زۆر زۆر لاوە بە کەسم بە خزمم تێگەیشتی بە هەمووی لەسەر ئەوەی کە بەسەرتەوە ناچێ ئەو کوژم ئەمانە کۆمەڵێ هەڕەشە بوون کە بەرامبەری کردی منیش ویستم بەڕاستی لەو مۆقیفە ڕزگارم بێ زانیم ئەمە تەڵەیەکی گەورەیە ئەیانەوێت بمخەنە داوێکەوە لەوانەیە سبەینێ بەش سیناریۆیەکی کەش خۆیانی لێ دەرچن چکە ئەمانە سیناریۆ هەموو سیناریۆکە زۆر زۆر گەورە بوو دیارە پیلانیان چەند ڕۆژێکە پیلانیان بۆ من داڕشتووە کە بیانەوێ ی ئەو کەسانەی کە ئەیانویست بایکۆتی مانگرتنەکە بەردەوام بێت لە دوێنێوە هەڕەشە دەکرێت لەسەرمان وەکو چەند ئەندامێکی بۆردەکە ویستیان ئەمە بە عەمەلی لەسەر یەکێ لە ئەندامان بیسەلمێنن ئەوەش من بووم.